سڵاوتان هەبێ و ئەو کاتتان باش بینەرانی تەلەفزیۆنی پەروەردەی هەولێر. خۆشحاڵ دەبین لە ئەڵقەی شتری بەرنامەی ئەزموونی پۆل لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویستدا بەیەک دەگەینەوە. بەڕێزانم ئەم ئەڵقەیە باس لە ویستی فێربوون دەکەین و چێژ وەرگتن لە خوێندن. بۆ مەبەستە زۆر بەڕێز مامۆستا و ڕاهێنەری پەروەردەیی مامۆستا دیار عومەر لەگەڵماندایە. مامۆستا گیان زۆر بەخێر بێی. سپاس، زۆر سپاس بۆ ئێوە. سپاس بۆ جەنابیشت، خۆشحاڵین. مامۆستا دیار، فێربوون چییە و ویست و خواستی فێربوون لە چ دا خۆی دەبینێتەوە؟ یعنی دەتوانین بڵێین فێربوون لە پێناو چیدا؟ فێربوون خۆی پرۆسەیەکی فرەلایەنە، واتە زۆر شێوازی فێربوون هەیە. ئەوەی کە لە دنیا باوە من لە سەرژمێریەکەوە دەردەچم، واتە لە باڵی ئەحساییەکەوە دەردەچم نەک سەرژمێری، با بڵێ ئەو ئەحساییە باز لەوە دەکاتن لە 2017 و 18 و 19 و 20 لە 10,000 کەسیان پرسی لە چی فێر بووی، لە کوێوە فێر بووی. ڕەنگە وەڵامەکەی زۆر با بڵێ سەرسوڕهێنەر بێ لەوەی کە چاوەڕێ دەکرێت. زۆربەی زۆری ئێمە وا ئەزانین کە خەڵک لە مەکتەب و قوتابخانەوە فێرە بێ، بەڵام کۆتا جێگا ئەو شوێنە بۆ کە 10,000 کەس دەستنیشانی کردووە. سەرەتا خەڵک لە دەوروبەر فێرە بێ، پاشان لە خێزان، پاشان لە شاشە، پاشان دێتە مەکتەب. واتە قوتابخانە کۆتا جێگا بووە خەڵک لێی فێر بووە. جا ئەوەی ئێمە باسی ئەکەین ڕەنگە باسی فێربوون بێ لە قوتابخانە، واتە نەک فێربوونی هەموو شتێک بێت، چونکە فێربوون زۆر بواری هەیە. دەکرێت تۆ بتەوێت فێری شتێک بێ کە لەگەڵ هیوایەتی توێ، لەگەڵ حەز و خواستەکانت یەک دەگرێتەوە. بەس ئێمە دێینە سەر پرسێکی تر، ئایا خوێندن لێرە بە حەزە؟ ئایا خوێندن زۆرم لێی نییە؟ ئایا خوێندن شتێکە قوتابیەکە مناڵەکە خۆی هەڵێبژێرێ، یان خوێندن شتێکە کە حەز و ویستی قوتابیەکەی تێدا هەیە؟ ئەمە جۆرێکی تری فێربوونە. جا ئەو فێربوونانە پرۆسەیەکی دوور و درێژە، بە چەندین هەنگاو تێدەپەڕێت، چەندین جەمسەری تر دەخزێتە ناوی، وەکو مامۆستا و جێگا و پۆل و ماتریال و کات و پاشان دێتە سەر هەڵسەنگاندن و نمرە و بڕوانامە و ئەبێتە شتێکی پیشەمەند لێ. مامۆستا دیار، بە بەردەوامی باس لەو ڕاپرسیانە دەکرێت کە بەگشتی لە ناوەندەکان لە هەموو بارەکانی کۆمەڵگای ئەوەی کۆمەڵگای پێوە سەرقاڵە دەکرێت. ئەو پۆلێنکردنە کە ڕاپرسی دەکرێت بە ژمارەیەکی ئەوەندە بۆ هەموو کۆمەڵگاکان دوجار پۆلێنکردن و تەعمیمکردنەکە بە هەمان شێوەیە. بە نمونە ڕاپرسیەک لە وڵاتێکی ئەوروپی دەکرێت یان لە چەندین وڵات دەکرێت کە لە کەلتور و کۆمەڵگا و داب و نەریت و لەیەک نزیکن، بەڵام دوجار کە دێ کۆمەڵگاکانی تریش بە هەمان شێوە دەیانەوێت لە ناو خۆیاندا جێبەجێ بکەن. ئایا ئەوە دروستە؟ وەکو ڕاپرسیەکان ڕەنگە ئەوەی کە پەیوەندی بە خو ڕەوشت و سلوکی مرۆڤەوە هەبێ هەمان شت بێ، بەڵام ئەوەی پەیوەست بێ بە جێگاکەوە و بە کەلتورەکەوە هەمان شت نەبێ. ناکرێت تۆ سیستەمێکی ڕەوشتیش دوجار بەشێک نابێت لەو ئەوەی کە کۆمەڵگا پێوەی پەیوەستە لە داب و نەریت. بێگومان نەوێت ئەچێتە بەشێک لە کەلتوریشەوە. ئەمە کەلتوری ئەم میلەتە، کەلتوری ئەو جێگای، ئەو جوگرافیەکە و سەرژمێرەی لێکراوە چۆنە، ڕەنگە بە هیچ شێوەیەک بۆ ئێرە نەگونجێ. بەڵام ئەوەی کە هەندێک شت هەیە هیچ جیاوازیەک نییە، چ لە کوردستان بیت و چ لە سین بیت و چ لە سوید بی، هەمان شتە کە پەیوەستە بە فێربوون، فێربوونە، هەمان مانا ئەگەیەنێ. بەڵام لە کاتێکدا گەر بێینە سەر زەمینە خۆشکردن لە وڵاتێک ئاوایە و بیان هەڵسوکەوتکردن لە وڵاتێکی ئەوروپیان لە وڵاتێکی ئاسیایی ئاوایە، ڕەنگە نەتواندرێ هەمان شت کۆپیکەیت و بێنیت بۆ ئێرانە. ڕەنگەمە کێشەیەکیش بەوەی کە ئێستا لە کوردستان هەیە بە ناوی ئەو مەکتەبانە کە بڵێ ئەمە پەروەردەی بەڕیتانی، ئەمە پەروەردەی مەکتەبی نازانم چی، ئەمە مەکتەبی نازانم چی، بەڵام کەسێکیان نە لەو شوێنانە ژیاون و نە مناڵەکانیش کە لێرە نە خەڵکی ئەو شوێنەن و خەڵکی ئەو کەلتورەنە و نە بەو سیستەمەش ئاشنان. چێژی فێربوون لە چیدایە؟ لە خوێندن یان لە گەڕان یان لە مامەڵەکردن لەگەڵ کۆی داب و نەریتی کۆمەڵگا و هەڵسوکەوتی ڕۆژانە؟ ڕەنگە چێژ زۆر کەسی بی، یعنی زۆر دەگەڕێتەوە بۆ خودی کەسەکە لەوەی کە با بڵێ من بێم بڵێم چێژی خوێندن لە لای قوتابی ئاوایە، بەڵام دەڵێم چێژی خوێندن لە لای ئەحمەد ئاوایە. ئەحمەد بەم جۆرە چێژ لە خوێندن وەردەگرێ، ئەحمەد بە جۆرێکی تر لێی وەردەگرێتن محەممەد. جا بۆ ئەم شتە بۆ ئێمە لەوە بگەین پێویستە لە کۆمونیکەیشنێکی گفتوگۆیەکی پەیوەندێکی باش و تەندروستە بێ لە نێوان فێرکار و ئەو کەسێک کە ئەوێ فێر بێ. بۆی تۆ تێبگەی بزانی حەز و ویستی ئەو لە کێدایە. هەر هیچ نەبێ بتوانێ حەز و ویستی ئەم قوتابیان ئەو فێر ئەوەی کە ئەوێ فێر بێ وەرگریت و بیخەیتە نێو ئەو پرۆسەی فێربوونەوە، ئەم کەسە بە جۆرێ لە جۆرەکان خۆی تێدا بمینێتەوە، چێژی لێ ببینێ، هەست بە گرنگی خۆی بکا، هەست بکا ئەم سەنتەرە لە بابەتەکە، حەز نەکا کەسێکی تر هاتووە لە شوێنی ئەو بیرەکاتەوە، لە جیاتی ئەو بیرەکاتەوە، لە جیاتی ئەو بڕیار ئەدا، بەڵام ئەبینێ تۆ باسی بابەتێکەکەی حەز و ویستی ئەوە لە ئەو نزیکە. ئەم کاتە ئەو کەسە هەست بە گرنگی دەکات، تۆش لەو ئەگەی، تۆش دەزانی چۆن پەرە بە حەز و ویستی ئەو بدەیت و بەپێی ئەو کلێشە ستاندەرە هەیە کە لە دنیا بۆ کوێی ئەبەیت و ئامانج چییە لە فێربوون بۆ ئەوێی دەبەی. تۆ بە کۆی گشتی تۆ پۆلێکت لەبەردەستە، تۆ کارکردنی تو لەگە گروپێکە، ڕاستە مامۆستا بۆ گروپەکەیە، بەڵام لێرەدا ئیشی تۆی مامۆستا و فێرکار ئەوەیە ئوستاز بۆ ئەوەیە کە تۆ دەستی یەکەیەکەی تاکەکان بگریت لە نێو گروپەکە. واتە هیچ کەسێکیان لە شوێنێک بەجی نەمینێن، لەگەڵ ڕەوڕەوەی ئەو گروپە بڕۆن. تۆ ڕاستە بۆ هەمووانیت، لەگەڵ ئەوەشدا بۆ یەکەیەکەیانی. واتە تۆ هیچ شتێک نییە لە دنیا، هیچ شێوازێکی وانەوتنەوە فێرکاری لە دنیا نییە بۆ هەمووی گونجاو بێ، بۆ هەموو پۆلەکە گونجاو بێ. بەڵام تا چەند تۆ لە حەز و ویستی ئەوان نزیک ئەبی و تێکەڵای وانەکە ئەکەیتەوە، لەگەڵ حەز و ویستی ئەوان ئیش دەکەیت و ئەمە تۆ پەلی ئەو کەسانە دەگری کە لە خوارەوەن ئەیانهێنیتە شوێنی ئاستی ئەوانی تر. جا ئەمە چەندین تەکنیک و شێوازی هەیە کە چۆن ئەمە دەکرێت و چۆن حەز و ویستەکە تێکەڵاو دەکرێتەوە، چۆن قوتابیەکە دەهێنیتە ئاستی یەکتر، چۆن گروپەکە وەکو یەک تیم دەردەکەون، واتە پۆلەکە وەکو یەک گروپ ئەرکەون. بۆچی ئەتوانین بڵێین ئەم پۆلە ئاستی بەرزە، ئەم پۆلە ئاستی نزمە؟ نا لە پۆلەکە زۆر قورسە بتوانی ئەمە بڵێ، بەڵام کاتێک دەتوانی ئەوە بڵێ کە تیمەکە لە یەک ئاست بوو، گروپەکە لە یەک ئاست بوو، هەموو پۆلەکە عەفو، هەموو پۆلەکە لە یەک ئاست بوو. جا زۆر جار لێرە لە هەندێک ناوەندی خوێندن بەداخەوە لە ناوەندی خوێندن قوتابخانەی حکومیش هەیە کە پۆلەکان بەو شێوازە جیا دەکەنەوە لەوەی کە ئاستی نمرەکانیان چەندە، بە نمونە هەموو ئەوانەی 85ن لە بینی 85 بۆ 90 لە پۆلێکدا، یان ئەوانەی کە ئاسیان نزمە لە پۆلێکدا، ئەوانەی کە ئاسیان بەرز دەبێتەوە دەستنە هەمان ئەو پۆلێک کە نمرەکانیان لە 90 و 100 و ئەوانەدایە. ئایا ئەو شێوازی مامەڵەکردنە یاخود ئەو شێوازی پەروەردەکردن و پێگەیاندنە تەندروستە؟ ئەوە ڕێک چ بەپێی مافەکانی مرۆڤ بۆ مناڵ ئەمە پێشێلکاریەکی گەورەیە بەڕووی کەسانێکدا دەکرێت، چونکە تۆ دەستنیشانی یەکەی تۆ کەسێکی باشی تۆ کەسێکی خراپی. ئەمە ڕێک پێشێلکاریی یاساییە دەکرێت بەرامبەر بە خودی کەسەکە و مرۆییشە. ئەمە یەک لە خاڵی دوم ئەمە زەرەرێکی گەورەیە بە پەروەردە دەگەیەنێ. تۆ بۆچی لێکیان جودا ئەکەیتەوە؟ یعنی تۆ چی بکەی لەگەڵ گروپەکەی تر ئەوەی کە با بڵێ ئاستیان نزمە، یان چی بکەی لەگەڵ گروپەکەی تر کە ئاستیان بەرزە؟ ئایا دوو شێوازی فێربوون بەکاردێنی کە پۆلی شەشێکت هەبێ با بڵێ هەشتای هەبێ، پۆلی شەشێکت هەبێ شێستی هەبێ، چی ئەکەی تۆی مامۆستا؟ تۆی مامۆستا فرە میتۆد و فرە شێواز و فرە ڕەنگی بتوانی بۆ دوو جۆر لە دوو تێمپۆی جیاواز وانە بڵێیتەوە. ئەی ئەو کاتێک کە لە بەردەستت بوو لە پۆلێک پێشتر بۆ وات نەکرد؟ بۆ هێشتر لێک دوورکەونەوە؟ بۆ هێشتت کەسێک شێست بێ و کەسێک هەشتا بێ؟ بۆ لێکت نزیک نەکردنەوە؟ جا ئەمە زۆر شتێکی هەڵەیە مامۆستا. دوای هەڵسەنگاندن و نمرەدان تەڵەبەیەکت هەیە زۆر باشە، ساڵێک دەرست پێ وتووە زۆر زۆر باشە، یاتر دەزانی ڕۆژانە هاتۆتە وانەکە زۆر باشە، لە ڕۆژی امتحان هات خراپی جواب داوە، نەخۆش بووە، تاخیر بووە، کێشەی هەبووە لە ماڵ، پارەی نەبووە، برسی بووە، سەرمای بووە لە پۆلەکە. تۆ لەسەر ئەو ڕۆژە هەلی دەسەنگێنی هەشتا ئەدەیت یان نۆهەت؟ ئەی ئیشی تۆ لە ماوەی ساڵەکە چی بووە؟ لە ماوەی ساڵە قوتابیەکە نازانی ئاستی چۆنە، چاوەڕێی ڕۆژی وەرەقە دەکەی وەرەقە لەو کاتەی امتحانەکەی پێ بکەی؟ ئەزانی مامۆستا لە هەموو دنیا با بڵێ ئەو سیستەمی ساقیتکردنە نییە لە بەس لە ئەوە هەیە با بڵێ لە وەزاریەکان هەیە پۆلی شەش و نۆ ئەوانە هەیە لە یەک و دوو سێ ئەوانە کە قوتابیەک ساقیت بێ دەرنەچێ ئەمە عیبەیەکی زۆرە بۆ مامۆستاکە بۆ قوتابیەکە نا. ئەبێ ئەو پرۆسەیە مامۆستا پێچەوانە بکرێتەوە ئەبێ مامۆستا لەوە بگا بێ پەروەردە لەوە بگا هەڵەکە لە کێیە بۆچی فێر نەبووە؟ کەی هاتوین ئێمە بە دواداچوونێکدا بکەین بۆ کەسێک کە لە پۆلەکە نامورتاحە بەقەت ئەوەی نمرەی باش نییە ئەبێ نمرەی باش بێ نمرەی بەرز بێ لێی بپرسە مرۆڤە مناڵێک لەوێ دانیشتووە هاتووە نیوەی ژیانی خۆی لە مەکتەبەکە بەسەر دەبا کەی ئێمە ئەبینە ئەو کەسە لە خودی ئەو قوتابیە بگەین لە خودی ئەو منداڵە بگەین لێی بپرسی مشکلە چییە بۆ تێکەڵاو نابی بۆ یاری ناکەی بۆ بێتاقەت دەبی بۆ هەر لە پشتەوە دانیشتووی بۆ لە فورسەکان کەست لەگەڵ نییە بۆ دائیمەن دڵتوندی بۆ دائیمەن خەواڵووی کەی مامۆستای ئێمە ئەوەی کردووە مامۆستا؟ مامۆستا دیار کامە قۆناغ زۆر دروستە کاتێکی گونجاوە بۆ ئەوەی کە تۆ کەسایەتی قوتابی تێدا دروست بکەی؟ زۆر جار دەوترێت لە باخچەی ساوایان مناڵ تەنها پێویستی بە یاریکردنە، دواتر لە پۆلەکانی یەک و دوو لە بازنەی یەکەمی بنەڕەتی لە یەک و دوو کەوتن هەر نییە، قوتابی سەرپشکە لەوەی خێزانی قوتابی دایک و باوک قوتابیەکەی حەزی لێیە دەرچێ یان دەرنەچێ. لەوێش دەگوترێ قوتابی زۆر محاسبەی نابکرێ، لێپرسینەوەی لەسەر نییە. بەڵام دواتریش کە دەگاتە بازنەی دووەم پۆلی چوار و پێنج و شەش و ئەوانە زۆر جار مامۆستایان گلەیی دەکەن درێن ئێمە چ بکەین کە لە قۆناغی بنەڕەتی ئەو قوتابیە دروست نەکرا بۆ ئێمە لە قۆناغی لە بازنەی سێیەم پۆلی ئەوەی پێشتر پێمان دەگوت و سێی ناوەندی و یەک و دوو سێی ناوەندی. سەرەتا ئەوەی ئێستا کە باوە لە دنیا بە سەنتەرکردنی قوتابیە لە ڕێی چێژ و یاری و گەمەوە. بۆ هەموو لە ڕێی چالاککردنی قوتابی بۆ هەموو قۆناغەکان. ئەمە کە دەڵێم چێژی یاری و activity و چالاکی و هەموو شتەکان دەگرێتەوە لە ڕێی ئەکتیڤکردنی ئەو بەشەی دووەمە، واتە پێچەوانەی ئەو شێوازە کلاسیکیەی کە مامۆستا قسەکەرە. واتە ڕۆلی گوێگری با بڵێ فێرخوازان دەگۆڕی بۆ ڕۆلی بەشداریکەر و چالاک، جا یارییە، جا چالاکییە، جا ئیشی بە گروپە، ئیشی بە کۆمەڵە، پرۆژەیە، قسەکردنە، ڕاهێنانە، هەرچی ناو لێ دەنێی ناو لێنێ، گرنگ نییە، گرنگ ئەوەیە تۆ ئەو لە ڕۆلی گوێگرەوە ئەگۆڕی بۆ بەشداربووەکی چالاکی نێو پۆل، ئەو جێگایەی کە تێیدای. لێرە بە هیچ شێوەیەک لە ڕۆلی مامۆستا کەم ناکاتەوە، دەکرێت مامۆستا پێنج دەقە یەکەم قسەکەر بێ، پێنج دەقەی دووەم ڕێکخەر بێ، پێنج دەقەی سێیەم هاوکاریکەر بێ، ئیتر هەموو ڕۆلەکان ئەبینێ، خۆی خودی مامۆستا ئەوە نیە تاکە ڕۆلی بێ، چەندین ڕۆلی هەیە. بەڵام لە سەبارەت بە پرۆسەی با بڵێ گەمە و فێربوون و یاری و چێژ و ئەمانە لە سەرەتا و لەوە لە تا ئەگەیتە پۆلی شەش و حەوت و هەشت و نۆ و دە و ئەمانەش تۆ یاری ڕاهێنان، چالاکی هزری و چالاکی جەستەییش ئەخەیتە خزمەت فێربوونەوە. واتە تۆ ناکرێت تۆ بێی یارییەکیش بێنی هیچ پەیوەندیی بە هیچ لە خزمەتی پرۆسەی فێربوونەکەدا نەبێ. بۆی ئەم شتە ڕاست کەینەوە، یاری تەنها بۆ کات بەسەربردن نییە. بۆ سەرقاڵکردنی قوتابی نییە لەوەی کە تۆ کەشێکی هێمن و ئارام دروست کەی بێدەنگیان کەی. تۆ هەندێ یاری هەیە کە پێی دەڵێن دابڕان، خاوکردنەوە. بۆ نموونە تۆ لە سەرەتای وانەکە چیتە پۆلەوە دەبینی زۆربەی زۆریان تەرکیزیان لە وانەکە نییە، ماندوون یان هاتوون یان هێشتا بە ئاگا نەهاتوون لە خەو و ئەوانە. دەکرێ لەوێ یەک خولەک بۆ ڕاهێنانێکی خۆ گەرمکردنەوە ئامادە بکەیت. لێرە مەبەستم لە خۆ گەرمکردنەوە ڕاکردن نییە. خۆ گەرمکردنەوەی هزری هەیە، خۆ گەرمکردنەوەی هەستەکان هەیە. بۆ نمونە یارێکمان هەیە پێی دەڵێن ئاگرکردنەوەی سەرەتایی کە تۆ چۆن ئاگر ئەکەیتەوە، وا ئەکەیت تا هەموو دەستت گەرم بێتەوە، دابەشی هەموو هەستەکانی دەکەیت و ئەمەیەک. یاریک ترمان هەیە کە بواری بیرکردنەوە کەم دەکاتەوە. بۆ نمونە بە خێرایی یەک دەقە قسە ئەکەین بە خێرایی. ئەمە بۆ نمونە ئەو هەر ئەو یاریەکە ئێستا باسی دەکەم کە بە خێرایی قسە ئەکەین چەند سوودی هەیە. یەکەم شت هەرچی هێل هەیە کە لە مێشکی ئەم مناڵە بە دەرەوە ڕەبتە ئەیپچڕێنێ. ئەهێنێتەوە ناو پۆل. ئەمە ئەرکی مامۆستا ئاسان دەکا کە وانەکە شەرح دەکا بە ئاسانی دەگاتە قوتابیەکە چونکە قوتابیەکە بیری لە دەرەوە نییە. دوو، ئەو قوتابیانەی کە فرە چالاکن و super active ن تۆزە وزە سەرف دەکەن و لەوێ دائەنیشن، ئەم بۆ ئەوانیش باشە. لەگەڵ ئەوەشدا تۆزێ پێکەنین، تۆزێک ژیان لە پۆلەکە هەبێ. گومان لە پۆلێک بکە کە زۆر بێدەنگ بوون. لە هیچ شوێنێک ژیانی تیدا نییە کە دەنگی لێ نەبێ. ئەبێت دەنگ هەبێ. 20 کەس، 30 کەس، 40 کەس دانیشتوون، مەعقول نییە جوولەیەک نەبێ. لە بێدەنگیدا هەست دەکەی کە بە جدی قوتابی سەنتەر نییە، مامۆستا سەنتەرە، خۆی دەدوێ و قوتابیش تەنها وەکو کەرستەکانی کەی ناو پۆل ئامادەیی هەیە. لە زۆربەی season ەکان زۆربەی زۆریان بێدەنگن. یعنی کەس قسە ناکەو ئاساییە زۆر یعنی هەندێک season ەیە ئەوەی کە لێی دەترسێن ئەوە ئەگەر بمانێ ئیشی پەروەردەوە بێ مناڵ بێدەنکە ئیتر ئەیکەینە season. مامۆستا دیار زۆر جار مامۆستا هەیە پرسیار لە کۆنتترۆلکردن دەکا چۆن بتوانم چل 20 25 چل قوتابی لە پۆلێکدا کە لە هەموو شتێک جیاوازیان هەیە هەر لە دابونەریت و خێزان و جل و بەرگ و شێوازی هەڵسوکەوت و ئێنێرژی بەگشتی منداڵەکان جیاوازن کۆنتترۆلکردنیان زۆر جار مامۆستا هەیە بە ئەستەمی دەزانێ. من هەر لەسەر ئەو وشەیە قسە دەکەم جارێ کۆنترۆڵکردن ڕەنگە وشەیەکی هیچ گونجاو نەبێ بۆ بواری پەروەردە چونکە. لە هیچ شوێنێکی پەروەردە نە لە عەقدی مامۆستاکە نووسراوە نە لەو چەند ساڵەی خوێندنی ئەو مامۆستایە نووسراوە کە تۆ ئەبێ خەڵک کۆنترۆل کەی. بەڵام کوو پەیامەکە بگا؟ با وشەی کۆنترۆلکردن بکەینە ڕێکخستن یان ڕاگریکردن یان ڕێکخستن یان بەڕێوەبردن با بیکەینەوە بەڕێوەبردن لە جیاتەوەی کۆنترۆلکردن چونکە کۆنترۆلکردن تۆ لێ ناگەڕێی هەموو ئازادیەک لەو کەسە دەستینیەوە. وەکو دەست بەسەرداگرتنێک دەست بەسەرداگرتنێکە. ئەمە نا ئەڵێن بە ڕێخستن یان ئامادەکردن یان نازم ناوێکی تری لێ دەنین بۆ خۆمان جا بۆ ئەوە هیچ زەرور نییە تۆ کۆنتترۆلی پۆلەکە بکەی هەموو شتێک بەڵام تۆ ڕێکی دەخی ڕێخستنەکەی حەق بە هەمویان ئەدەی ئەمە لە ڕێی زۆر جار منە قسانە لە وەرکشۆپەکان زۆر باڵێ کردومانە بە پراکتیکی ئیشی لەسەر دەکەین بەڵام زۆر جار مامۆستاکان ئەڵێن مامۆستا گەر ئێمە وا بکەین لە سەرەتا ڕەنگە فەوزایەک دروست بێ ڕەنگە دوایی لە دەستمان دەرچێ بۆمان هێور نەکرێنەوە نا کە تۆ تۆ ئامانجەکەت باس کرد بۆیان کە تۆ لە سەرەتای سەرەتایی خوێندنەوە یاسا و ڕێسا و ڕێککەوتنی نێوان تۆ قوتابی هەبوو بە شێوەیەکی ئارام هەموو نابێ و نەخێرەکانت لێلادا لە داواکاریەکانت بۆ نمونە مامۆستا من باسی ئەوە دەکەم یاسا لە قوتابخانە کە دەڵێ ئەوە یاسایە نابێ ئەمە بکەی ئەمە نابێ ئەمە بکەی ئەگەر بێت و تەنها ئەو نابیانە بگۆڕین بۆ داخوازی داواکاری بڕواکە تەڵەبەکە بەجێ دەکە نا بۆ نمونە نابێت تەلەفۆن دەنگی هەبێت نا لە جیاتی ئەو نابێ بیکە داواکارم کە تەلەفۆنەکانمان بێدەنکەین ڕێککەوین لەسەر ئەوە ئا ڕێک شێوازی گەیاندەکە دەگۆڕێ ئەگەنا هەمان گرنگێتی هەیە و هەمان پەیامیشە. هەمان شت هەمان شتە مامۆستا تەنها ئەوەیە تۆ تۆ فۆرمەکەی دەگۆڕی فۆرمی شتەکان دەگۆڕی تۆ فۆرمی یاساکان دەگۆڕی بۆ داخوازی و ڕێز هەمومان زۆر سەرسامین بۆ ئەڵێن لە یابان وانەیەکەیە وانەیەکی ئەخلاقیە و مناڵ پەروەردە ئەکا ئەوانە کەچی ئێمە دێین وانەیەک بۆ دەن نا تۆ پێویست ناکە وانەیەک بۆ دانێ تۆ هەموو ڕۆژەکە وابە ئەو وانە ئەخلاقیانەی فێرکە هەموو ڕۆژەکە وا بکە پەیوەندی تۆ لەگەڵ ئەو قوتابیە لەسەر ئەساسی ڕێز و خۆشەویستیەوە دروست بێت نەک لەسەر ئەساسی ترس و نمرەوە ئەزانی مامۆستا زۆربەی زۆریوانەی زۆرە خوێنن لە نازانم ئێستا بەڵام سەردەمانێک من لە بیرمە لە نۆهەتەکان ئەیانوت ئەو کەسە ئەوەندەی خوێند شێت بوو تەڵەبای دکتۆرا بوو شێت بوو چەند کەس گرانە تا ئەگرێ و نەخۆشی ئەگرێ پێش ئیمتحانەکان هەموو ترسە ئوستاز ترس لە فێربوون ترس لە مامۆستا ترس لە دەرنەچوون ترس لە ماڵەوە ترس لە کۆمەڵگا ترس لە هەموو شوێنێک ئەو ترسەوە کە کەسێکی ترسنۆک بەرهەم بێنین ئێمە بە شێوەیەکی هەڵە مامەڵە لەگەڵ پەروەردەی منداڵ ئەکەین ئەویش ئەوەیە وەکو کارتۆنێکی بەتاڵ مامەڵەی لەگەڵ ئەکەین و زانیاری تێ ئەکەین زانیاری تێ ئەکەین زانیاری تێ ئەکەین بواریش نادەین بزانین ئەو زانیاریە گەیوە ئامانجی پێکاوە ئەتوانێ بەکاری بێنێتەوە سوودی لێ دەبینی یان نا. بەڵێ مامۆستا دیار جەنابتان کەسێکی چالاکن لە بواری سۆسیال میدیا و ئۆنلاین کە لە سەردەمی کەرەنتین و کۆرۆنا زیاتریش ئەکتیڤتر بوون بە حکمەوەی هەمومان لە ماڵەوە بووین هەمومان گوێگرێکی باش و بینەرێکی باش بووین لە ڕێی شاشەکانەوە پ ساڵیش کارکردنت لە ڕێکخراوێک کە دەتوانی بۆ ماماسکێ و ڕێکخراوە چیە یعنی پێمان دەڵێ جگە لە قوتابی پێویستە پەروەردەکاریش پێویستە فێرکاریش پێویستە مامۆساش بە بەردەوامی لە خولدا بێ لە فێربووندا بێ لە بەردەوامی خۆ پڕ کردندا بێ لە زانیاری. بۆ سەرەتا بۆی ئۆنلاین با بڵێ بەو پێی من لە زۆربەی زۆری با بڵێ وڵاتانی باکووری ئەفریکا ئەفریقیا با بڵێ زیاتر وۆرکشۆپ و شتیوام گەلێ زۆر بووە چ با بڵێ بە مەدانی بە ڕاستەوخۆ چ لە ڕووی دیگیتالەوە لە ڕووی دیگیتالەوە زیاتر بۆ بووم نەمان دەتوانی هەمومان کۆبینەوە لە وڵاتێ هەندێکیان کێشیانە و بۆ نمونە ئەوانەی کە فلستینیەکان زۆر کێشیان هەبوو هەرچەندە من خۆم جارێک چوون بۆ ئەوێ وۆرکشۆپم کرد لە قودس و لەو هەموو ئەو شارانەی فلستین دو ساڵ بەر لە ئێستا لەوێ بووم پێش شەڕەکە لە وڵاتانی تریش ئەمە یەک لە هۆکارەکان بۆ ئێمە پەنامان بردە بەر بە دیجیتاڵکردنی ئەو پرۆسەیە سەرەتا قوڕس بوو چونکە ئەستەم بوو تۆ ڕاهێنان بکەی من ئیشەکانی ئێمە زیاتر با بڵێ خول سیمینار نییە وانە نییە. ئێمە خەڵکەکەی کە دێ ئەبێ بەشداری بکاتن لە ڕێی من لە جیاتی ئەوی باسی قەلەقی و ترسیان بۆ بکەم من ئەیانخەمە دۆخێکەوە کە قەلەق و ترس بن بۆی هەستی پێ بکەن لەوە دەرچن کە من بۆیان باس کەم کە ئەگەر بترسی چۆنە نا ئەی ترسێنم زانم چۆنە ئەیخەم ئەو دۆخەوە ئەڵێم ئەگەر تۆ لە بازاڕ کەسێک داوای ئەوە نەشتێ لێکردی لە پۆلەکەت 20 قوتابی بەیەکەوە گوتیان من ناینەوە ناو ئەو دەرسە تۆ چیەکەی با بیکەین بزانین تۆ چیەکەی وەرە من نایەمە دەرسەکەت مامۆستا ئەڵێم نایەمە دەرسەکەت بزانم ڕێگە چارەی تۆ چییە جگە لەوەی بۆ نایەی چیتەوێ مەکتەب خۆشە نام ناخۆشە من ناڵێم ناخۆشە تۆ بڵێ خۆشە منیش هەر دەڵێم ناخۆشە بزانم تۆ هیچ ئەلتەرناتیڤت هەیە پرۆسەی فێربوون ئەلتەرناتیڤە مامۆستا گەڕانە ئەم شێوازەیش نەکە شێوازێکی تر بۆ مامۆستاش تۆی مامۆستا کە بڕوات بەوەیە هەموو دنیا ئەگۆڕێ لە خوڵخلێ ئەخولێتەوە ئەڕوا و ئەڕوا و بەرەو پێش ئەڕوا ئەی مامۆستایەتیش ئاوایە پەروەردە و فێرکردنیش ئاوایە تۆش ئەبێ بڕۆی لەگەڵ ئەم هەنگاوە ئەگەنە دوا ئەکەوی ئەبیتە مامۆستایەکی کلاسیکی کە تەنها پشت بەو زانیاریانە دەبەستی کە وەرت گرتووە کە کردوتە کە دووبارەی دەکەیەوە ساڵی یەکەم ئاوات کرد ساڵی دوێم شەماشت دەکەی ساڵی سێم خواخواتە پێنجشەمەدا ببیچیتەوە ماڵ تااقەتی دەرست نامێنێ لە ئەساسی ئەوەی کە تو بەردەوام دووبارەت کردەوە هیچ گۆڕانکارێکت لە خۆت نەکرد کە شتیش دووبارە بۆوە ئەبێتە شتێکی ڕۆتین کە بوو بە ڕۆتین تۆ کۆمەڵگایەکی ئاوتیسمی بەرهەم دێنی تۆ مامۆستایەک بەرهەم دێنی جل و بەرگەکەی لەبەرەکە نانەکە ئەخوات سە مەکتەبەکە بە بێتاقەتی بە فەیسێکی هەست دەکەی ماندووە هیلاکە پێکەنین و بزەیەکی لەسەر دەونیە هەست دەکەی تووڕە و توندە خواخواتی دەرسی شەشەم تەواوی دەگەڕێتەوە ماڵ قوتابیش بە هەمان شێوە. هەلومەرجی ژیان، بارودۆخ زۆر جاران گۆڕانکاری وا دروست دەکات کە شتێکە لە ویست و لە حەزی مامۆستا و فێرکار دانیە هەرگیز بە نمونە ئەو بارودۆخە ئابووریە سیاسیە دەرونیە کە ئێستا لە هەرێمی کوردستان و لە عێراق بەگشتی هەیە لە ناوچەکەش بەگشتیتر کەوا دەکا دواجار مامۆستا تەنها وەکو بەشێکیان وەکو ڕۆبۆت هەڵسوکەوت بکەن ئەوە کاتێکە بۆ دەوامکردن ئەوەش کاتێکە بۆ گەیاندن ئەوەش بەشێکە لە لێپرسینەوە اینجا بە بەردەوامی بە بەردەوامی لەوانەیە چەند ساڵێک ئەوە دواتر ببێتە شتێکی ڕۆتینی ئاسایی کە ژیانیش بگەڕێتەوە دۆخی خۆی بەڵام هێشتا کاریگەریەکانی لا ناچن. جا بۆ ئەوەی وا هەست نەکرێ من ئەنتی مامۆستام نا من زۆر کە ئەو قسانەش ئەەکەم تەنها بۆ ئەمە کە کاریگەری لەسەر تێگەیشتنی مامۆستا دروستکەم بەرامبەر بە پرۆسەکە نەک من بڵێم تۆ هەڵێ چونکە هیوایان تێدا هەیە هەزارەهای وەک من پەروەردە کردووە ئەوەیە وای کردو من لێرە دانیشتم چەندین مامۆستای ئاوە کلاسیک بووە کەوانیان بەم وتووە لێرە هیچ ئامانج لی ئەمە نیە ڕەشکردنەوەی هەوڵ و هیمەتی ئەوان بەڵکو ئەوەیە تەنها ورژاندنێکە بۆی ئەوانیش تۆزێک بە شێوازێکی تر بیرکەنەوە خاڵێکی تر باوەی تۆزێک پشتی مامۆستاش بگرین وەکو تۆ وتت هەموو شتە دەرەکیەکان تەئسیر لێکە چونکە تۆ مرۆڤی ڕاستە وەکو پیشەمەند تۆ مامۆستای ڕاستە تۆ لە ماڵەوە ڕۆلی باوکت هەیە لە دەرەوە ڕۆڵی هاوڕێیەکت هەیە لەگەر من لە پۆل ڕۆلی مامۆستایەکت هەیە مامۆستا خۆی چەندین ڕۆل دەژێڕێ ڕۆژانە جا لە ڕۆلی مامۆستایەتەکەەوە من قسە دەکەم زۆر جار نسبەی چاوەڕوانی کردنی ئێمەی مامۆستا زۆر بەرزترە لە تواناکانمان بۆ نمونە ئەمانەوێ هەموان ناجح بن ئەمانەوێ هەموان سەد بێنن ئەمانەوێ هەموان لەوانەکەی من باشتر بن ئەمەوێ ئەوە نایان فێرکەم نا تۆ ئەو ئامودی چاوەڕوانی کردنەی خۆت نزم کەوە سترێس لەسەر خۆت کەم دەکەیتەوە بەوانەکەت ڕادەگەی پەلەپەل ناکەی ئەتوانی قسە و پرسیار دروستکەی لەگەڵ قوتابیەکان کە قوتابیەکانش لەو ئاستە بەرزتر ڕۆیشتن تۆ دڵخۆش دەبی. بەڵام مامۆستا دیار زۆربەی جارەکان ئەوە لە مەسەلە تموح و خواست و ویستی مامۆستا نییە لە دەرەوەی خۆیەتی ئەوە خێزانە کە ڕازی نییە ئەوە بەڕێوەبردن و ئیدارەکەیەتی ڕازی نییە دواتر وەزارەت و حکوومەت و کۆمەلگا بەگشتی ڕازی نییە زۆر جار دەوترێ مامۆستای سەرکەوتوو ئەوەیە کە ڕێژەی دەرچووی زیاتر بوو. ڕاستە ئەمە لە لایەنێکەوە ئا بەڵام لەکنە لەلای زۆربەی زۆری کەسانێک کە تۆزێ ویژدانیان هەبێ نمرە ئەوە نییە بەقەتەوەی مرۆڤەکە چەند مرتاحە مرۆڤەکە چییە مرۆڤەکە چی فێر بووە با هەموو پۆلەکەت سەد بێنێ کە هەموو ڕقیان لێت بوو تۆ مامۆستایەکی گەل خراپیت بە هەموو پۆلەکەت ببنە دکتۆر کە لە بازاڕ بینی سەلامیان نەبی لێ نەکردی چی؟ زۆرترین قوتابی کە دەردەچێ لەوانەیە ئەو مامۆستا لە لای قوتابیەکان خۆشەویست بێ چونکە بێ ئاگا لەوەی قوتابیەکان کە دوجار لە زەرەری خۆیانە. مامۆستا شێرزاد هەم بۆ تۆ هەم بۆ بینەران هەر لە شوێنی خۆتان بەس ئەوەندە بیرکەنەوە چ مامۆستایەکی خۆت لە بیرە و بۆ لە بیرتە؟ بەس بیر لەوە بکەنەوە. دڵنیام مامۆستایەکە لە بیر لەوان ئەو مامۆستایە کە لەگەڵی مرتاح بی لە بیرتە هەر نمرەت لە بیر نییە ئێستا. بڵێ چ کاریگەری کێت لەسەر بووە؟ قەت تەسەوڕ ناکەم کاریگەری مامۆستایەک بڵێ کە نمرەکەی گەلە زۆر بەگەر ئەو مامۆستای خۆی خودی خۆی باش نەبوو لەگەڵ تۆ. ئەزانی لە دیمانەیەک لەگەڵ چەندین مناڵ کە کرابوو هەمووی باسیوان دەکرد چ مامۆستایەکت لە بیرە و چ مامۆستایەکت خۆشەوێ و حەزەکەی مامۆستایەکەت چۆن بێ؟ زۆربەی زۆریان وتویان ئەو مامۆستایەمە زۆر خۆش دەوێ دەنگ بەرز ناکاتەوە ئەو مامۆستایم لە بیرە قەت تەلەفۆن بەکار ناینی ئەو مامۆستایم لە بیرە هەندە زار جێم لێ دەگری کە من دڵم تومبی ئەو مامۆستایم لە بیرە کە دەرسەکەم بۆ خۆش دەکا ئەو مامۆستایم لە بیرە کەس نەیوتە ئەو مامۆستایم لە بیرە کە سەتم ئەداتێ. مامۆستا دیار لە ڤیدیۆکان کە گوێم لێ ڕاگرت و بینیم لە شوێنێکدا باس لەوە دەکەی کە بەڕاستی دەبێ مامۆستا ناوی قوتابیەکانی بزانێ دەبێ کەسایەتی و دەبێ باری دەرونی قوتابیەکان ئەگەر ڕۆژانەش نەبێ بەڵام بەگشتی بزانێ ئەوە شێوازی هەڵسوکەوتی قوتابیەکەیتی ئەوە ینی باری دەرونیتی ئەو باری کۆمەڵایەتیتی بۆ ئەوەی دوجار قوتابیەکە هەست بکە کە بەڕاستی مامۆستا لێیەوە نزیکە. ئەم ئەمە ئوستاز ئەمە دروستکردنی ژینگەیەکی ئارامە ژینگەیەکی ئارام بە ڕەنگ نابێت لە پۆل بە ڕەحلەی جوان نابێ بە کتێبی جوان نابێ بە کۆمەڵێشتی با بڵێ مکیاجی هەڵخەڵەتێنەر نابێ بە هەستکردنی قوتابیەکە دەبێت بەرامبەر بە شتەکان بە ویژدان ئارامی ویژدانی تۆ بەرامبەر بە قوتابیەکان دەبێت بە ڕێزگرتنی تۆ بەرامبەر بە قوتابیەکان دەبێت لەوێ پرۆسەی فێربوون دەست پێ دەکات فێربوون هیچ نییە ئەگەر کەسەکان نامرتابن فێربوون هیچ ناگەیەنێ گەر تۆ کەسەکە نەناسی خودی کەسەکە نەناسی ڕاست ئێستا لەوانەیە کۆمەڵێکتان بپرسن چۆن من 300 کەس بناسم 300 قوتابی مێ چۆن بیان ناسم لار پۆل و 40 کەس تێدایە تۆ پێویست ناکە یعنی هەر سێسەدیان و بە هەمان شێوە بناسی تۆ هەوڵ دەدەی بناسی تۆ هەوڵ دەدەی لێکیان جوداکەی تۆ هەوڵ دەدەی بزانانی ریز نەبی ئەم قوتابیە بە شێوازێک فێر دەبێ ئەمە بە شێوازێک فێرە بێ هەوڵ دەدەی خاڵی لاواز و بەهێزیان بزانی چونکە ئیش لەسەر خاڵە لاوازەکانیان دەکەی خاڵە بەهێزەکانیشیان ئیستغلال دەکەی بۆ ئەوەی کە بخەیتە پرۆسەی فێربوونەوە کەسەکە خۆی بە کەسێکی ئەکتیڤ بزانێ بڵێ من گرنگم لە گروپە خۆی تێدا ببینێتەوە. ئوستاز نە مامۆستا خۆی لە پەروەردەدا دەبینێتەوە نە لە قوتابی. مامۆستا دیار میوانێکمان هەبوو لە ڕابردوودا هەمان ئەوەی کە تۆ باسی دەکەی بە زیاتریشەوە ئەنجامی دابوو بە نمونە دەیوت لە هەموو بۆنە و پرسەکاندا لە بۆنە خۆشەکاندا هەتا پێم کرابێ چووم سەردانی ئەو شوێنم کردووە کە دەنیشان کراوە لە کاتێکدا کە قوتابیەکە لە تەمەنیش زۆر لە من بچووکترە لە بەرپرسیارێتیش من جیاوازم لەگەڵ ئەو بەڵام دواجار مامۆسایەکی ئەوەندە خۆشەویستە کە لە کاتی بەرنمەکەشدا تەلەفۆنەکەی لە زەنگ لێدان نەدەکەوت کە هەموو قوتابیەکان و بەشێکی لە حواڵ پرسی بەشێکی لەوانە و بەشێکیش لە هەر لەوەی لە بیستنی دەنگی مامۆستایەکان خۆشحاڵ دەبوون کەواتە ئەوە ئەوە نمونەی مامۆستایە ئەزمونێکی سەرکەوتوو بووە کە دەتوانین وا بکەین هەموو مامۆستایان بە شێوازێک لە شێوازەکان بۆ شێوازە بیر بکەنەوە. تۆ کەس داوای ئەوەت لێ ناکات تۆ ئیش و کاری خۆت بەجی بێلیت لە دوای داوامەکەت بچی بە دوای قوتابی بکەویت کەس داوای ئەوەت لێ ناکە تۆ هەموو کەسە ماڵ و مناڵی خۆت بەجێ بێلیت و هەموو کاتێک و خەریکی ئەو 300 قوتابیت بیانە و 400 قوتابیت بی نا بەس بەقەتەوە تۆ وا نیشان دەکە تۆ ئەوان گرنگن لات تۆ وا نیشان دەکە ئەوان بەشێکی یعنی بەشێکن لە ژیانی پەروەردە و لە پرۆسەی فێربوون و لە لە مەکتەب و لەگەڵ پەیوەندیی باش و توندوتۆڵیان هەیە لەگەڵ مامۆستاکە ڕێزگرتنێکی باشیان هەیە کە تۆ پەیوەندێکی تەندروستت هەبوو لەگەڵ قوتابیەکە ئەو ڕێزە دروست دەبێت کە تۆ ئەو نەتوانی ئەو پەیوەندیە دروستکەی مامۆستایەتی ئوستاز بەشێکی زۆری لە کۆمەڵ ناسیدایە لە خەڵک ناسیدایە تۆ ببیناسی خەڵکەکە تۆ نەزانی من چۆن فێرە بم تۆ چوزانی من ئاوتیسممە من ئاودێ هۆدێمە HDA نازانم چییە بە لێرانە پێی دەڵێن کەەوەی زۆر ئەکتیڤە زۆر چالاکە تۆ چوزانی مێشکی من چۆن چۆن وەرەگرێ ئەگەر من نەناسی. جا مامۆستا دیار ئەو ناسینە زۆر جار دەوترێت کە پێویستە مامۆستا بەتای ینی بەلای کەمی 5 6 ساڵێک لەگەڵ قوتابیەکە بژیا. کە زۆر جاران گلەی ئەوە دەکرێت کە من ناتوانم لە ماوەی پێنج شەش مانگی خوێندندا کە دەستپێکێکی زۆر لەسەرخۆ و هێمن و کۆمەڵێک ئیلتزامات بۆ قوتابی دروست دەکرێت من لەگەڵی بم بۆ شەش مانگ هەموو ئەوانەی تۆ باسی دەکەین ئێمە لە بەرنامەکە باسی دەکەین جێبەجێ بکەین. بەڵام ئەگەر قوتابیەک لە قۆناغێک قۆناغێکی بازنەی دووەمی خوێندن بازنەی سێیەمی خوێندن بۆ سێ ساڵ بۆ شەش ساڵ لەوانەیە بتوانین هەموو ئەوانەی کە باسی دەکەی سەرکەوتوانە جێبەجێ بکەین. تۆ لە هەنگاوی یەکەم پێویست ناکە هەموو شتێک بزانی. لە هەنگاوی یەکەم من دەشتی سادە و ساکار دەزانی. من دەکرێت ئێستا بە ڕاهێنانێک لەگەڵ جەنابت دەست پێ بکەم ئەگەر هاوکارم بی شتێکی زۆر سادە و ساکار. وای دانێ کە تۆ فێرخوازێکی منیش کەسێکم هاتوو فێرت کەم لێرە. سەرەتا جارێ ناو هیچ شتێک ناگەێنێ بۆ نمونە بۆ ناو ناسین بە ناو نییە. ناسین ناو بۆ ناو بۆ بانگکردنە بۆ ناسین نییە. کە دەڵێی دەزانم دەیناسم ناوی ئەحمەدە نا نایناسی بەس دەزانی ناوی ئەحمەدە. ئەحمەد هی ناو بانگکردنەکەیەتی ناسینەکەی شتێکی ترە خو ڕەوشت و سلوک و هەڵسوکەوتی کەسەکەیە چۆن دەیناسی بۆ نمون حەزی وستی کەسەکەیە. مامۆستا شێرزاد گەر هەرەوە تاقیکەینەوە هەر بە خێرایی حەز لە چ خواردنێکە؟ من. ئا وەکو قوتابیەک من لێ ئەم باوای دانێ تۆ قوتابی بەچی تووڕە ئەبی؟ بە چ شتێک دڵخۆش ئەبی؟ کەی حەزت لە فێربوونە؟ حەز ناکەی چی بخوێنی؟ وەک کۆمەڵێ پرسیاری ئاوا سادە و ساکار تۆ زۆر لایەنی قوتابیەکەت بۆ کەشف دەبێت. واتە تۆ پێویست ناکە بچی لێرە مەبەست کەشفکردنی لایەنە دەروونی و ئەوەی کە دیوە شاراوەکەی قوتابیە یان مەبەست لەوەیە کە وابەستەی خۆتی کەی؟ مەبەست لەوەیە کە تۆ بیناسی، بزانی چۆن ئیشی لەگەڵ بکەی، ئەو دەروونی ئەو کەسە چۆنە، هەستی بەرامبەر بە شتەکان چۆنە، بە چی تووڕە دەبێ، بە چی تووڕە نابێ. ئەگەر ڕەنگە قوتابیەکەی بڵێ مامۆستا من زۆر تووڕە بم کە لە یەک شت تووڕە بم کە دائیمەن من کۆتا کەس بم. تۆ ئاگا لەوە بێ وەکو مامۆستا هەوڵ دەیت جا هەموو جارە نەیخەیتە کۆتا کەس. واتە تۆ ناسیت کەسەکەت ناسی. مامۆستایە بەوە تووڕە دەبم کە کەسێک دوسێ جار شتێکمان پێ برێت جێبەجێ نەکا. تۆ ئاگا لەوە دەبێ وەکو مامۆستا دوسێ جار وعدی شتێکیان پێدانەدەی دوای بڵێ وەڵا لەبەر نەبوونی کات نەمان کرد یان کاتمان نەماوە نەما ئاگا لەو شتانە دەبێت تۆ کەسەکەت ناسی. ئەو ئەوەی باست کرد کە لە وەعد زۆر جاران مامۆستا بێ ئاگا لەوەی کە ناتوانێ ئەوەی وتوێتی جێبەجێی کە یاخود جۆرێکە لە مەحاڵ بەڵام بۆ دڵخۆشکردنی قوتابیەکان بۆ ڕاگرتنی کەشەکە بۆ ئەوەی کە سەرنجی قوتابیەکان ڕابکێشێ بەڵێن دەدا دوجار ئەو بەڵێنە ناتوانێت جێبەجێ بکرێ لەو کاتەدا مامۆستا چی دەکا؟ بەڵێندان لەو کاتەیە کە تۆ 100% دڵنیابی کە توانی ئەو شتە بکەی تا ئەو کاتەی تۆ پا با بڵێی پەلبەست کراوی بەوەی بە کاتەوە، پەلبەست کراوی بە جێگاوە، پەلبەست کراوی بە میتۆدێکەوە بێ ئەوەندە وانە بڵێیتەوە، ڕەنگە بشزانی کە کاتە نەبێ، وا باشە وشەی وەعد بگۆڕین بۆ هەوڵ دەدەم. هەوڵ دەدەم کات ماوە دەیکەین. وەعد گەر کات بمێنێتەوە دەیکەین. لە جیاتی وەعد دەیکەین. لێرەدا شتێک هەیە بۆ گەڕانەوە، شتێک هەیە بۆ قسە لەسەرکردنەوەی، بەڵام کە تۆ بەڵێنت دا تەنها جێبەجێکردنەکەی دەکەوێتە دوای بەڵێنەکە گەران مەجالی شتێشکی تێدا نامێنێتەوە. نامێنێتەوە ئەگەر وعدت دا لە فرسەکە توانی بیکەی لەگەڵی. مامۆستا دیار لە سەرەتاشەوە باسی ئەوەت کرد کە گەیاندن گوتن بەشێکە لە پرۆسەی فێرکردن کەرستەکان و دەوروبەر و ئەو شتە هەست پێکرا و دەست لێدراوانەی کە لە پۆلێکدا هەیە یان لەو شوێنیدا هەیە کە فێرخواز تێیدا فێر دەبێ بەشێکی گرینگن. ئەوەی کە لە پێشترا پێمان دەگوت وەسای تەعلیمی هۆکارەکانی فێربوون. ئێستا هۆکارەکانی فێربوون گۆڕاون؟ هۆکارەکانی فێربوون گەلێ زۆرتر بوونە، گەلێ ئاسانتر بوونە، چونکە چ قوتابی چ مامۆستا هەر بە کلیکێک هەموو شتەکانیان دێتە بەردەست. لە ڕووی ڕەنگەوە، لە ڕووی ماتریالی بەرجەستە کە دەست دەتوانی بیگریت و لە بەردەستە کە دەتوانین وەکو سەبوڕە و وەکو قەڵەم و وەرەقە و کتێب و نازانم چی و چی لەگەڵ ماتریالی تریش وەکو بۆ دڵخۆشی و بۆ نیشاندان و ئەمانە. بەڵام لەگەڵ ئەوەدا لایەنێک هەیە کە پێویستە مامۆستا زیاتر ئیشی لەسەر بکە، ئەویش ئەو ماتریالە نەبیندراوەیە کە لە خودی هەموو مرۆڤێکدا هەیە، تۆ چۆن بەکاری دێنی. ئەو دەنگەیە کە چۆن بەکاری دێنی، لە کێ دەنگ بەرزەکەی تۆ، لە کێ دەنگ نزمەکەی تۆ، لە کێ گرنگی بە وشەکە دەدەی. ماتریالێکی ترێ، زمانێکی هاوبەش هەیە لە نێوان هەموو مرۆڤەکان، ئەویش با بڵێ ئەو زمانی جەستەیەیە کە بەشێکی ئاماژە ئەچێتە زمانی جەستەوە. تا بەیانی من بە تۆ بڵێم وەرە، تۆ ئەڕۆی نایەی، واتە وشە هیچ نییە لێرانە. تا بەیانی بە تۆ بڵێم بە شێوازێکی ڕەق و ڕقاوی پێت بڵێم خۆشم دەوێی، تۆ دڵنیای کە من خۆشم ناوێی. وشە کۆتا شتە، کەمترین هێزی گەیاندنی هەیە و قەناعەت پێکردنی هەیە. شتێکی تر هەیە کە با بڵێی هەستی مامۆستاکە لەگەڵ تۆنی دەنگی، لەگەڵ زمانی جەستەی هاوتەریب دەڕوا. ئەلێرە بێتە شوێنی باوەڕ، ئەلێرە وشە بەهێز دەبێ، ئەلێرە وشە جێگا ئەگرێ. بەڵام کە تۆ جەستەی تۆ شتێک ئەڵێ، دەم فەیسی تۆ ئاوایە بەو شێوەی ئێستا من کە ئەگەر بیبینی ئاوایە ئەڵێم زۆر دڵخۆشم کە لەگەڵتانم لە نێو پۆل. تۆ بڕوا بۆ فەیسە دەکەی؟ چکە دڵخۆشی ناگەیەنێ. فەیسەکەت شتێکی تر دەڵێ. ئەوەی بیندراو بەهێزترە لە بیستراو. مامۆستا دیار گەیشتنە کۆتایی بەرنامەکە دەمەوێ دوا قسەت لەسەر تەوەرەکەمان ئەوەی کە باسکردن بوو لە فێربوون باسکردن بوو لە حەزی فێربوون و ئەوەی کە ئێمە ببورە باسی ڕۆڵی خێزانمان کەمتر کرد لە پرۆسی فێربوون و چێژ بەخشین بە فێربوون کە لە ئەوروپا زۆر دەمێکە سەرەتا خێزان ڕۆڵی هەرە گرنگی هەیە لە خۆشویستکردنی فێربوون و خوێندنەوە لەلای قوتابی. من بە شتێک دەست پێ دەکەم و ئەتر هەمووی بێکۆ ڕەبت دەکەین و گرێ دەین و هەمووی مامۆستا دەبێت لەوە بگەین پرۆسی فێربوون دوو جەمسەرە قوتابی مامۆستا و قوتابخانە بێکۆن مامۆستا و قوتابخانە بەیەکۆن کە لە پۆلیەک دەگرنەوە لەگەڵ قوتابی بەبێ بەبێ مامۆستا قوتابی فێرە بێ بەبێ مەکتەبیش قوتابی فێرە بێ وەسائلی تر هەیە فێر بێ بەڵام بەبێ قوتابی مامۆستا وجودی نابێ مەکتەبیش وجودی نابێ واتاش جەمسەرە گرنگەکە قوتابیە سنتەرەکە قوتابیەکەی ئەومە شێوازێکی پەروەردەی هەموو دنیا هەروایە سنتەر قوتابیە کە سنتەرەکە قوتابی بوو تۆ هەوڵ دەدەی بە هەر جۆرێک بێ تێگەیشتن و تەبایەک لە نێوانتان دروست بێ هەوڵ دەدەیت تۆی مامۆستا و بەڕێوبەر و قوتابخانە وەک یەکەیەک دەرکەون وەکو بنکەیەکی داواکراو یان زۆر لێکراو یان سەربازی یان زۆر شتی ڕۆتینی ئاوا یەک و دوو سێ و چوار و پێنج شەش ئیلا بێ وا بکەین لەو شێوازە دەرچن تۆزێک نەرمونیانانە مامەڵە بکەن لەگەڵ یەکتر قوتابی ڕێز دەگرێ مامۆستا ڕێزی قوتابی ئەگرێ تۆزێک بوار بدەنەوە قوتابیە پێویستی بە دەشوشتنێکە بە ئاو خواردنەوەیەکە بە جولەیەکی سادەیە بە جێ گۆڕکەیەکە لە شوێنە بێزار بووە هەر لە پشتەوە دانیشتوین مە پێشەوە جێگا گۆڕینەوەە شتی ڕۆتینی سادە و ساکار تێک بشکێنن کە کە تا ئێستا ئیشی نەکردووە ڕەنگە پرۆسەکە باشتر بڕوە جا لێرە چێژ دروستە بێ فێربوون دروستە بێ مامۆستا کە تۆ زمینەی ئارامت ڕەخسان فێربوون ئاسانە بەڵام کە زمینەی ئارامت نەبوو زمینەیەکی متمانە پێکراوت نەبوو ئەڕستۆ بێنە کەس فێر نابێت چکە شوێنەکە شوێنی باوەڕ نیە. ئەی مامۆستا دیار زۆر بە کورتی ڕۆڵی خێزان. ڕۆلی خێزان سەر لە قوتابی شێواندن لەوەوە سەرچاوەی گرتووە کە ئەکەوێتە نێوان دوو بەرەوە. خێزان لەلایەک گلەی لە قوتابخانە دەکا باوک و دایک، قوتابخانەش گلەی لە دایک و باوکەکان، هەر هەمووشیان کەس گرنگی بە قوتابیەکە نادا. ئەو ئەڵێ کوڕەکەم بۆ فێر نەبووە، مامۆستا خەتای تۆیە، مامۆستاکەش ئەڵێ ئەو بۆ کوڕەکەتان لە ماڵەوە دەرسی پێ ناڵێن خەتای ئێوە نازانم چی و ئەو نەبوونی لە پرۆسەی فێربوون ئەو دوو یەکەی هەیە مامۆستا ئەبێ مامۆستا و مەکتەب و خێزان بەیەکەوە وەکو یەکەیەک بن ئەبێ تەبا بن تەباییەکەشیان لەسەر ئەساسی ئەوە بێ چۆن ئەم کەسە باش بێ چۆن ئەم قوتابیە فێر بێ چۆن ئەو مناڵە پەروەردە بکەین بۆی بۆی مناڵەکە بزانێ ئایا دایک و باوکی ڕاستن یان مامۆستاکانیان ڕاستن کامە شێواز ڕاستە چی بکە ناکرێ تەبا نەبن سەر لە قوتابیەکە ئەشێوێنی کە با بڵێ ها کات خۆیان و تابوری پسێ ماتە ناو مۆزەکە. مامۆستا دیار زۆر سپاس دەکەین هیلاکمان کردی دەستەکان خۆش بێ. سپاس بۆ ئێوە زۆر سپاس. سپاس بۆ جەنابیشت. سپاس مامۆستا. بەڕێزان و خۆشەویستانم ئەم ئەڵلقەی ئەزمموی پۆل بە میوانداری زۆر بەڕێز مامۆستا و هەروە ڕاهێنەری پەروەردەی مامۆستا دیار عومەر بوو تا ئەڵلقەیشتر و میوانێشتر لەگەڵ ئەوەی بەڕێز خۆشەویست بە یەک دەگەینەوە بەخواتان دەسپێری خواتان لەگەڵ.